سڵاو هاوڕێیان، لە وانەیەکی نوێ لەگەڵتانم سەبارەت بە کاتژمێر. ببخشید ساعت چنده؟ ببخشید ساعت چنده؟ ببورن کاتژمێر چەندە؟ ساعت 12:35 است. ساعت 12:35 است. کاتژمێر 12:35 خولەکە. ساعت 3:30. ساعت 3:30. کاتژمێر 3:30. یه ربع مونده به شش. یه ربع مونده به شش. یه ربع مونده به شش. چارەکێکی ماوە بۆ شەش. ساعت 8:40 است. ساعت 8:40 است. ساعت 8:40 است. کاتژمێر 8:40 خولەکە. 10 دقیقه مونده به 12. 10 دقیقه مونده به 12. 10 خولەکی دەوێت بۆ 12. ساعت ندارم. ساعت ندارم. کاتژمێرم نییە. ساعت مچی. ساعت مچی. کاتژمێری دەست. ساعت دیواری. ساعت دیواری. کاتژمێری دیوار. ساعتم کار نمی‌کنه. ساعتم کار نمی‌کنه. ساعتم کار نمی‌کنه. کاتژمێرم ئیش ناکات. دوستان عزیز، شما هم در کامنت ساعت رو به زبان فارسی و کردی بنویسید و بگید الان ساعت چنده. تکایە بیرتان نەچێت یوتیوبەکەم subscribe بکەن و ڤیدیۆکە بنێرن بۆ هاوڕێکانتان. لطفا یادتون نره channel منو در یوتیوب subscribe کنید و همچنین ویدیو رو برای دوستانتون share کنید. ممنونم.